لە تەوەری دومی بەرنامەی بەیانی باش کوردستان بەردەوام دەبین لە بەرنامەی بەیانی باش کوردستان دیارە ئێستا با زۆر ئەوەی کە باسی لەوە دەکرێت حاڵەتەکانی سکچون و ڕشانەوە زۆر بووە بۆچی دەگەڕێتەوە هۆکارەکە نیشانەکان چین پێویستە ڕێنمایی و پارێزگاریەکان و هەروەها چارەسەریەکان چی بێت بۆ ئەم حاڵەتە بەرەو زیادبوون نەچێت من گفتوگۆی ئەم بابەتانە دەکەم لەگەڵ دکتۆر پشدەر عەبدوڵا بەڕێوەبەری نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەدی فێرکاری مناڵان شێکی ڕاستەخۆ لەگەڵمانە وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە سڵاو لێبێ دکتۆر بانی باش بۆچی گۆڕانکارە وەرزیەکان هەمیشە دەبنە هۆی گرفتی سکچون و ڕشانەوە تا چەند کاریگەریان هەیە لەوەی کە حاڵەتەکانی سکچون و ڕشانەوە بەرەو زیادبوون بچێت؟ ئەم باش تەبان ئێمە پێشەوەی دەوامی خوێندنگا وەرزی پاییز دەست پێ بکە کۆنگرەیەکمان بەس باسی ئەومان کرد کە ئەکرێ لێرە بەدواوە هەم حاڵەتەکانی کۆکە و هەڵامەتە و پەتای وەرزی زیا بکە هەم سکچون ڕشانەوەش ئەمانە خۆی بەڕاستی نابوو بەو شێوازە سکچون ڕشانەوە زیاکە بەڵام سکچوون ڕشانەوەکە ڕاستە زۆری ژمارەکە یاخود زۆری نەخۆشەکان ئەوانە نین کە سکچوون ڕشانەوان هەیە بەڵام خودی سکچوون ڕشانەوە لە ئێستا ڕێژەیەکی بەرزی هەیە ئەوەی کە ئێمە فەحسمان بۆ کردووە سەیرمان کردووە بەشێکی زۆری لەوانە سەیرەکەین parasite ی زەحیریە و بەشێکیان ڤایرۆسین و بەشێکیشیان ئەوانن کە ئەکرێ بۆ نمونە بەکتریا بێت یاخود هەندێک جار هەستیاری بە خواردن یا بەو شیرە بێت کە پێ ئەدرێ یاخود بەشێکە لە پەتا وەرزیەکە کە ئەکرێ ئەوانەی کە کۆکە و هەڵامەتە ئەگرن هەر ئەو ڤایرۆسە سکچوون ڕشانەوەش دروست کات. باش دکتۆر دەکرێت بڵێین لە ئێستادا کە لە وەرزی پاییزداین دەرگای خوێندنگاکان کراونەتەوە کە مودەیەک دەبێت حاڵەتەکانی سکچوون و ڕشانەوە بە تایبەت لە نێو منداڵاندا بەرەو زیاد بوون چووە؟ خۆی بە دڵنیاییەوە ئەمە یەکێکە لە هۆکارەکان چونکە لە کاتی کردنەوەی دەرگای خوێندنگا و قوتابخانەکان سەیرەکەی بەریەکەوتنی زۆر زۆرە بێت لە نێوان خوێندنکارانە بۆیە هەموو ئەو نەخۆشیانەی کە گواستراوەن واتە لە یەکێکەوە بۆ یەکێکی ترە گوازرێتەوە توشبوون زۆر زۆر زیاد دەبێ بە تایبەتی پەتای هەڵامەت و کۆکە و سکچوون ڕشانەوەش خۆتان ئەزان هۆکارەکانی ئەکرێ سەرچاوەی ئاو بێت ئەکرێ خواردن بێت ئەکرێ بۆ نمونە ئەو خواردنانە بێت کە لە خوێندنگاکان پێ ئەدرێ بۆیە ئەگەرێکی کراوەیە کە سەرچاوەی ئاوی هەم تەواوی شار یاخود بۆ نە خوێندنگاکان و یاخود کافتریاکان خواردنەکانیان تەندروست نەبێ بۆیە ئەو ژمارانە بە شێوەیەکی زۆر زیاتر هەیە من پێم وایە لە سلێمانی لە چاو شارەکانی تر تاڕادەیەک لەوانەیە بەرزتر بێ بۆیە ئەکرێ پێداچوونەوەیەکی ورد بکرێ بە سەرچاوەکانی ئاو بۆی کە حاڵەت ئەگەر ئەگەر پیسبوونی سەرچاوەی ئاو هەبێ بۆی نەهێڵرێ هەرچەند ئەمان دڵنیایی نیاوینەتێ کە سەرچاوەکانی ئاو پاکە و هەروەها گرنگە هاوڵاتیانیش پابەندی ڕێنماکانی خۆپارێزی بن وەک ئەوەی کە ئاو بکوڵێنرێ پێش ئەوەی بخورێتەوە و سەوزە و میوە جوان بشۆرێتەوە و خواردنەکان جوان بکوڵێنرێن و لە هەمان کاتا لە کاتی هەڵگرتنیانا لە شوێنی فێنک دایان بنێن یاخود لە ناو بەفرگیرا دایان بنێن و لە هەمان کاتدا پاک و خاوێنی تەوالێت و حەمام یەکێکن لە گرنگترین هۆکارەکان بۆ ڕێگریگرتن لە زیاتر بڵاوبوونەوەی سکچوون و ڕشانەوە و ئەگەر یەکێکیش تووش بوو باشترە لە ماڵەوە پشوو وەربگرێت و ئامێرەکانی خواردن و یاخود بۆ نمونە خاولی یا کەوچک یا شتێکی تر لە نێوان کەسی تووشبوو کەسی ترا ئاڵوگۆڕ نەکرێت. باشە دکتۆر بۆ نمونە دەزانین کە یەکێک لە ئەندامانی خێزانەکە دووچاری سکچوون و ڕشانە بۆتەوە بە تایبەت منداڵەکان پێویستە لە ماڵەوەدا سەرەتا چی بۆ ئەو منداڵە بکرێت؟ خۆی گرنگە لە سەرەتایە بۆ نمونە نهێڵین وشک بێتەوە باشترین شت بۆی کە نێڵی وشک بێتەوە پێدانی شلەمەنیەکی زۆرە ئاوە و پێدانی مۆزە و ئەگەر مناڵەکە گەورە بێت بۆ نمونە گەر دڵنیا بووین لە پاک و خاوێنی ماست یاخود دۆ و ماسا ئەوانەی پێ بدرێت و یەکێ لە هۆکارەکانی چارەسەرکردن یاخود ڕێگە چارەسەرکردن بەکارهێنانی ORS ە کە ئەو موغەزەی کە ئەگیرێتەوە پێ ئەدرێ و لە هەمان کاتدا دوورکەوتنەوەی یاخود تا ڕاددەیەک قەتعکردنی ئەو هۆکارانەی کە ئەگوازرێتەوە بۆ یەکێکی تر بۆ نمونە مناڵەکە یاخود تەواوی ئەندامانی خێزانی پێش نان خواردن جوان دەستیان بشۆن و لە کاتێکا نانیان خوارد جوان دەست بشێرێ لە هەمان کاتدا نان خواردنی تا ڕادەیە بۆ جیا بکرێتەوە بۆی کەلوپەلی ئەوانی تر بەکارنێنرێ کاتێک کە چوو بۆ تەوالێت تەوالێتەکە زۆر پاکوخاوێن ڕابگیرێ و مەغسەلەکە جوان جوان بشۆرێتەوە بۆی کە نەگوازرێتەوە لە یەکێکەوە بۆ یەکێکی تر بۆیە گرنگە ئەگەر نیشانەکانی سوک بوو هەر لە ماڵەوە چارەسەری بۆ بکرێت و بەو ڕێگایانەی کە پێم وت و ئەگەر نیشانەکانی قورس بوو بۆ نموونە مناڵەکە خوار یەک ساڵ بوو ڕشانەوەی زۆر لەگەڵدا بوو وشکبوونەوەی هەبوو بۆ نمونە فرمێسکی کەمی کرد میزی کەمی کرد تای زۆر زۆر لەگەڵا بوو گەشکەی لەگەڵا بوو یاخود پیسایەکی خوێن یا لیمانی لەگەڵا بوو. ئەوە باشترە بە زووترین کات بگەنێتە نەخۆشخانە بۆی چارەسەری لەلایەن پزیشکی پسپۆڕی مناڵانەوە بۆ بکرێت. باشە دکتۆر لەوانەیە ئێستا دایک و باوکان بپرسن ئەگە منداڵەکەم لە چەند ڕۆژ سکچوون ڕشانەوەکەی بەردەوام بێت بیبەمە لای پزیشک واتە مودەکەی چەندێک بێت پێویستە چەندێک درێژە بکێشێت ئەو کاتە بیبەنە لای پزیشک؟ خۆی حاڵەتەکە توندی و سوکی دەورە بینێ بۆ ناکرێ حاڵەتێکی سوک بێ و سێ چوار ڕۆژیش سکی بچێ و پێویست نەکات ببرێتە لای پزیشک و تەمەنی مناڵەکەش گرنگە بەڵام ئەگەر حاڵەتەکەی قورس بوو لەوانەیە چەند کاژمێرێک بەس بێ بۆی کە بە زووترین کات بگرێتە نەخۆشخانە بۆی لە ماکەکانی وشکبوونەوە بیپارێزین یاخود لە کارکەوتنی گورچیلە بۆیە بەداخەوە ئێمە دوو جۆر خەڵک هەیە هەندێک خەڵک هەیە هەر مناڵەکەی یەک جار سکی بچێ یاخود یەک جار بڕشێتەوە بە پەلە ئەیگەیەنێتە نەخۆشخانە و load ێکی زۆر زۆر لەسەر نەخۆشخانە دروست ئەبێ و لە هەمان کاتا هەندێک جار ئەیانبەن بۆ کلینیکە تایبەتەکان سەیرەکەی مناڵەکە بەشێکی زۆری ئەو داهاتەی کە خێزانەکەیەتی لە مناڵەکەی سەرف ئەکا کە لە کاتێکا پێویست نییە یاخود هەندێک جار ئەیبەنە هەندێک شوێن عیلاجی ناپێویستیان پێدرێ دەرمانی ناپێویستیان پێدرێ کە بەکارهێنانی ئەو دەرمانانە زیانی زۆر زۆر زیاترە لە خودی نەخۆشیەکە وە جۆری تریش خەڵکمان هەیە کاتێک کە مناڵەکەی بەتەواتی لێ ئەبێتەوە وشک ئەبێتەوە سەیرەکەی زیانی زۆر گەورە بەر گورچیلەی گەوتووە موشکیلەی گەورەی بۆ دروست بووە ماکی گەورەی بۆ دروست بووە لەسەر دروست بووە ئینجا ئەیهێنە بۆ نەخۆشخانە ئەوەش بۆ ئێمە هەر تەبان بارگرانیەکی زۆرەوە لە هەمان کاتا بۆ خودی خێزانەکەش بۆ خودی مناڵەکەش کاریگەری زۆر زۆر خراپی لەسەر دروست بەداخەوە ساڵانە چەندین مناڵ گیان لەدەستێن چەندین مناڵ بۆ نمونە کاریگەری زۆر درێژخایەنیان لەسەر ینی ژیانیان نەکەوێتە مەترسیەوە بەهۆی ئەم دوو جۆرە هەڵە بیرکردنەوەی هەم پێشخستنی هەم دواخستنی بۆ خۆی شتێکی خراپە یاخود بەکارهێنانی دەرمانی خراپ بۆیە ئێمە هەمیشە ئەممان دووبارە کردوێتەوە زۆر جار پەتا وەرزیەکان بە سکچون و ڕشانەشەوە خۆی ئەوەندە مەترسیدار نییە بەقەدەر مامەڵەکردنێکی ناتەندروست و خراپی دایک و باوک لەگەڵ خودی نەخۆشیەکە واتە ئەگەر دایک و باوکە مامەڵەیەکی ناتەندروست لەگەڵ خودی نەخۆشیەکەیا بکەن چ زووتر بێنن یا دەرمانی ناپێویستی پێبن یا فەحسی ناپێویستی بۆ بکەن یاخود دوای بخەن ئەمانە مەترسی زۆر گەورە لەسەر خودی مناڵەکە دروست دەکەن. باشە با باس لە خۆراک بکەین بۆ منە ئەگەر منداڵێک دووچاری سوکچوون یاخود ڕشانەوە یاخود هەردووکیان بوو بێت بە وردی ئەبێ پێویستە خۆراکەکانی چۆن بێت من بۆیە ئەمەوێ بە وردی ئاماژەی پێ بکەین بۆیە زیاتر دایک و باوکان هۆشیار بن پێویست ئەو خۆراکانە چی بێت کە لەو کاتەدا بدرێ بە منداڵەکە و هەروەها ئەو خۆراکانەشی کە لێی بەدوور بگیرێت. بەڵێ خۆی گرنگترین شت ئێمە ئامانجمان لە وشککردنی سکە یاخود نەهێشتنی سکچوون ڕشانەوە نەهێشتنی یاخود دوورکەوتنەوە لە وشک بوونەوە واتا گرنگترین شت یەکەم شت پێدانی شلەمەنیە پێدانی ئاوە و ئەو خۆراکانەشی یاخود ئەو خواردنەوانەشی کە بڕێکی باش خوێی تێدا لەگەڵ پۆتاسیۆم چونکە خۆتان ئەزانن کە مناڵەکە وشکە بێتەوە خوێن لە ناو جەستەیا کەمەکە پۆتاسیۆم کەواتە بۆ نمونە مۆز کە بڕێکی زۆر باش پۆتاسیۆمی تیایە زۆر گرنگە بخورێ لەو کاتانەیە شۆربای برنج زۆر زۆر گرنگە واکرێ تۆزێک سوێر بکرێ بۆی هەم خوێیەکی باش و هەم شلەمەنیەکی باش با بە مناڵەکە وزەیەکی باشی پێ با و لە هەمان کاتا سۆسی سێو کە بڕی باش پۆتاسیۆمی تیایە و لە هەمان کاتا ببورن بڕێکی باش پۆتاسیۆم و وزەیەکی باش و ئاوێکی باشی پێدا دۆ و بۆ نمونە ماستاو ئەگەر دڵنیا بووی لە پاکی لەبەر یەکێک بڕێکی زۆر باش بەکتریای سوودبەخشی تایە ئەکرێت تۆزێ سوێر بکرێ بڕێکی باش خوێی پێدا و لە هەمان کاتا ئەو ORS ە کە خەڵک بەداخەوە ئەڵێم قەدری نازانێ کە ئەگیرێتەوە کە لە هەمان کاتدا بڕی زۆر باش هەم خوێ هەم پۆتاسیۆم هەم شەکری پێویستی تایە گرنگترین شت دوورکەوتنەوە لە چییە؟ لەو خواردنانەیە بە تایبەتی کە شەکرێکی زۆر زۆری تیا چونکە خۆتان ئەزانن ئەو کاتە شەکرەکە چی لێکات بڕێکی زۆرتر ئەو ڕاکێشە بۆ ناو ڕیخۆڵەکان و سکچوونەکەی زۆر زیاتر دەکات و وشکبوونەوەی زۆر زۆر زیاترەکە لەگەڵ کە لە هەمان کاتدا دوورکەوتنەوە لە هەندێک خواردن چەوری زۆر بێت یا شەربەتی ناپێویست هەم شەکری زۆرە هەم مادەی ئەو تام و بۆن و شتانەی کە تێکرێت کاریگەری زۆر زۆر خراپی لەسەر دروستەکات کۆلا چا وشکبوونەوە زیاترەکە بۆیە گرنگە بەڕاستی ئەو خواردنانەی کە پێشتر باسم کرد زۆر گرنگە هەم مناڵەکە لە وشکبوونەوە پارێزێ هەم لە کەمبوونەوەی ئەو مادە سوودبەخشانەی کە لە کاتی سکچوونە لەدەستی هەیە. باشە دکتۆر ئەمێت بە وردی باز لە نیشانەکان بکەین بۆ نمونە هەندێک نیشانە هەیە کە منداڵ دووچاری سکچون و ڕشانەوە دەبێتەوە باز لەوە دەکات ئازاری لەگەڵدا هەیە یاخود دووچاری سەر ئێشە دەبێتەوە ئەمانە نیشانەی کامیانن؟ نیشانەی ڕشانەوە یان سکچوون؟ لە هەمان کاتدا لە دەرکەوتنی نیشانێک تا چەند گرینگە سەردانی پزیشک بکرێت؟ خۆی ئەکرێ سکچوون ڕشانەوە بەیەکەوە بێت، ئەکرێ بە جیا بێت، ئەکرێت تەنها مناڵەکە ڕشانەوەی هەبێ، ئەکرێت تەنیا سکچوونی هەبێ، بەڵام خۆی نیشانەکان ئەگەر تایەکی بەرزی لەگەڵا بێ بۆ نمونە ئەکرێ بیر لەوە بکەینەوە کە ئەمە هۆکاری سکچوونەکە parasite ی زەحیری بێ یاخو بەکتریا بێ بۆ نمونە ئەگەر خوێن یا لیمانی لەگەڵا بێ ئەکرێ بیر لەوە بکەینەوە کە ئەمە parasite ی زەحیری یا بەکتریا بێ ئەگەر بۆ نمونە سکچوونەکە وەک ئاو وابێ پێشتر پەتایەکی بەسیتی گرت بێ نەرمەتایەک کەمی لەگەڵا بێ ئەکرێ بیر لەوە بکەینەوە ڤایرۆس بێ ئەگەر تای لەگەڵا نەبێ و تەنها سکچوونی هەبێت و مناڵەکە تەنها شیر بخوا لەوانەیە بیر لەوە بکەینەوە کە ئەمە هەستیاری یاخود لاکتۆزی پێ نەکەوێت یاخود دیوار ڕیخۆڵەکانی تۆزێ لوس ببێت بۆ نمونە ئەگەر مناڵەکە سووربوونەوەی لەگەڵا هەبێ هەندێک جار شانەوە تۆزێ سکچوون گەشەی باش نەبێ ئەکرێ بیر لەوە بکەینەوە کە پرۆتینی ئەو شیرەی کە پێدا باش نەبێ بۆ نمونە تەنانەت هەندێک جار مناڵەکە شیری خۆشی پێدا بەڵام دایکەکە گۆشتی حەیوان و شیری زۆر مانگا ئەخوا سەیرەکەی کاریگەری لەسەر مناڵەکە هەیە بۆ نمونە جاری وایە ئەگەر ئەم گەر ئەم نەخۆشی هەبێ بۆ نمونە نەخۆشی هەیە مناڵەکە خواردنی خواردە لە ماوەی یەک دوو ساعتە سەیرەکەی ئازارێکی زۆری سک و سکچوونێکی زۆر زۆری هەیە لەوانەیە ئەمە تەسەموم بێ ژەهراوی بوون بێ وەک ئەوەی پێشتر لە خوێندنگایەکە بینیمان کاتێک لە سلێمانی لە سەروی 100 مناڵ تووشی سکچوون ڕشانە بوون لە ماوەیەکی دیاریکراوە و دوای چارەسەریش زوو باش بوون بۆیە بە نیشانەکان و لەگەڵ ئەو فەحسەی کە بۆ یەکرێ ئێمە چارەسەری بۆ کەین چارەسەرەکان جیاوازن هەرەوەی کە باسم کرد ئەکرێ مناڵ هەبێ شەربەت زۆر بخواتەوە چکلێت زۆر بخوا هەرەوەی کە لە بۆنەکان ئایبینین سەیرەکەی مناڵەکە سکچوونێکی زۆر زۆر ئەگرێت و سووتانەوەی لەگەڵا بێ ئەمە هۆکارێکی دیاریکراوە یاخود پسکیتێکی زۆر شیرین بخوا کە شەکری زۆر تیایە هەر بۆیە مادام هۆکارەکان جیاوازن کەواتە چارەسەرەکانیشی جیاوازن بۆیە ناکرێ هەر مناڵێک کە سکی چوو ئیتر تۆ پەلامار بەی شڕوبێکی فلاجیل یا بەکتریم یا شتێکی تری بەیتێ کە ئەمە وا ئەکات کاریگەری زۆر زۆر خراپ لەسەر ئەم تەندروستیە مناڵە جێبێڵێ بۆیە بەشی زۆری هۆکارەکان لەوانەیە ڤایرۆس بێت لەوانەیە پێنەکەوتنی شیر بێت یاخود هەندێک جار هۆکاری تر بێت کە چی سەیرەکەی ئەمان چارەسەرێکی ناپێویست و زۆر زیانبەخشی پێدەن کە کاریگەری زۆر زۆر خراپی لەسەر مناڵەکە بێ بۆیە تکایە لە خۆتانەوە چارەسەر مەیەن بە مناڵەکان تکایە لە جگە لە پسپۆڕی مناڵان کە نەخۆشخانەی مناڵان بە خۆشحاڵیەوە بەردەوام پزیشکی لێوە بەردەوام نەخۆش ئەبینن چارەسەرەکەن لە خۆتانەوە چارەسەر نەدەن بۆی مناڵەکانتان بە دوور بن لە چارەسەرێکی خراپ و ناتەندروست بۆ مناڵەکانتان کە ئەکرێ خودی نەخۆشیەکە تا ڕادەیەک ئەم نەخۆشیە ڤایرۆسی بێ خۆی چاک بێت بەڵام تۆ سەیرکەی یانی دەرمانێکی زۆر و ناپێویستی پێ بەی کە کاریگەری زۆر زۆر خراپ لەسەر مناڵەکە دروست کە یا هەندێک جار بەداخەوە لەوانەیە بەکتریای بەکتریای وا دروست بێت لە جەستەی ئەو مناڵەیە لە داهاتووە کە وەڵامی بۆ هیچ دژە بەکتریایەک نەبێ کە بەداخەوە ئێمە چەندین جار زەرعمان ناردووە چ میز بێت چ خوێن بێ سەیرەکەین ئەو بەکتریای کە دروست بووە لە لەشی ئەو مناڵەیە جوابی هیچ لەو دژە بەکتریایانە ناداتەوە کە لە وڵاتی خۆمان هەیە کە ئەمە مەترسی زۆر زۆر گەورە هەیە با پێتان بڵێم لە ئێستایا لە دنیایا هۆکاری مردن بەکارهێنانی دژە بەکتریای ناپێویست لە ئاستێکی زۆر زۆر بەرزە جاوەڕێ لە وڵاتی خۆمان لەوانەیە زۆر زۆر بەرزتر بێ کە لە ساڵانی داهاتوو ئەگەر فریا نەکەوین لەوانەیە ئاستەکەی زۆر زۆر بەرزتر بێت و ببێت بە ئاستی یەکەم لە دنیایا بە هۆکاری مردن بەکارهێنانی ناپێویستی دەرمانی دژە بەکتریا بێ ئینجا تۆ وەرە ئەم هەموو دەرمانە دژە بەکتریا ناپێویستانە بخۆیت کاریگەری لەسەر جگەرێ لەسەر گورچیلە و لەسەر ڕیخۆڵەکانت چەنێ ئەبێ زۆر بێت. باشە دکتۆر حاڵەتێکی دیکە هەیە پێی دەوترێت کۆکەی کەڵەشێری ئەمەوێ باسێک لەو حاڵەتەمان بۆ بکەی ئەم حاڵەتە چییە لە هەمان کاتدا چی بکرێت لە هەمان کاتدا لە ئێستادا ئەم حاڵەتە زۆرە؟ بەڵێ تاوان بەشێک لەو نەخۆشانی کە یاخود لەگەڵ هاتنی وەرزی پاییزە تا مانگی دوو سێ تا چواریش هەندێک جار حاڵەتێک پێوترێ کۆڵکەی کەڵەشێری کە دەنگیان ئەنووسێ وەک دەنگی کەڵەشێری دەنگ نووساو ئەمە تەبعەن هەر لە عەرەبیەکەش هەر وایە کە بەو شێوازە وەسف کراوە لە ئێستایا حاڵەتەکان تەبعەن لە ئاستێکی زۆر زۆر بەرزایە کۆکی کەڵەشێری دوو هۆکارمان هەیە هۆکارێک هەیە پێوترێ spasmodic واتە ئەم بەشی سەرەوەی کە larynx ی پێوترێ گرژە بێ لای دەنگەژیەکان کۆکەی کەڵەشێری دروست دەکات کۆ حاڵەتێکی ترمان هەیە پێوترێ viral واتە ڤایرۆس هۆکارەکەیەتی سەیرەکەی مناڵەکە چەند ڕۆژێکە پەتایەکی بگرتووە لەناکاو شەو یاخۆ بەیانی کە زوو هەڵەسێ دەنگی نووساوە دەنگی دەرنایە کۆکەیەکی زۆر ناڕەحەت و ئیزعاجکەری هەیە ئەڵێی دەنگی کەڵەشێری نووساوە بۆی سەیرەکەی دایکەکەی بە پەلە ئەیهێنێ ئەڵێ مناڵەکەم خەریکە ئەخنکێ ناحەقیشی نیە چونکە گەر حاڵەتی وامان هەیە بۆ نمونە زۆر زۆر مەترسیدارە زۆر زۆر توندە تەنانەت مەترسی لەسەر ژیانی دروست دەکات یعنی بیرمان نەچێ بەڵام بەشی هەرە زۆریان حاڵەتی سوکن بەشێکیان ئەگەر مناڵەکە لە کاتی ئیسراحەتە stridor ی نەبێ واتە کاتێک کە دەنگێک دەنگێک دروست دەکات لە کاتی هەناسەدان ئەگەر ئەمەی نەبێ ئەکرێ هەر. لە دەرەوە چارەسەر وەربگرێ بۆ نمونە هەر چارەسەری بۆ ماڵەوە بۆ بنووسرێ بەس ئەگەر حاڵەتەکەی لە کاتی ئیسراحەتا هەبوو و زۆر زۆر توند بوو هەناسەی توند بوو شتی بۆ نەخورا ئەبێ بە پەلە داخڵ بکرێت و چارەسەری بۆ بکرێ و هەندێکیان هەیە بەداخەوە ئەڵێم لە هەموو دنیای وایە حاڵەتەکە ئەچێتە زۆر حاڵەتی مەترسیدار کانێک جار لەوانە پێویست بۆ بکە تەنانەت tube ی بۆ ناو سیەکانیش بۆ دابنێ بەڵام حاڵەتێکی زۆر زۆر کەمن و تەنانەت هەمانە کە ڕێژەیەکی زۆر زۆر کەمە ئەمە لەوانەیە مەترسی تەنانەت لەسەر ژیانیشی بۆ دروست بێت. باشە دکتۆر هەر ئەو حاڵەتی کۆکەی کەڵەشێریە تا مدەی چەنێک بەردەوام بێت پێویستە ببرێتە لای دکتۆر خۆی ئەبێت چەنێک بێت یعنی بە نۆرماڵ دادرێت دوایەوە پێویستە سەردانی خۆی پزیشک ئەم بکرێت. خۆی ئەمەی کە پێم وتی باشتر لە زۆربەی حاڵەتەکانە سەردانی پزیشک بکرێت بەڵام ئەگەر ئەمە لای خۆمان بڕیار لەسەرەوە درێ کام حاڵەتانە پێویستە داخڵ بکرێت کامەی ئەنێرینە ماڵەوە چارەسەر وەربگرێت بە زۆری ئەم حاڵەتانە لە شەوا ڕوایە سەیرەکەی مناڵەکە خەوتوو لە ناکاو خەبەری ئەبێتەوە حاڵەتێکی زۆر ترسێنەرە بە تایبەتی بۆ دایک و باوکان کە ئەبینن لە ناکاو مناڵەکەیان دەنگی نووساوە هەناسەی بۆ نادرێت دەنگێکی زۆر غەریب دروست دەکات بە نسبەت ئەوانەوە کە زۆر جار ترس و دڵڕاوێکی زۆر دروست دەکات ئەمە بەشی زۆری حاڵەتەکان حاڵەتی سادەن بەڵام ئێمە ناچارین ئەگەر حاڵەتەکەی تۆزێ قورس بوو چارەسەرەکەی سادەیە مەبەستم ئەوەیە بڵێم ناچارین داخڵیان کەین کە چارەسەرمان بۆ کردن بەشی هەرە زۆری هەرە زۆریان بە سەلامەتی ئەنێرێنە ماڵەوە بەشێکی زۆر کەمیان چەند ڕۆژێکیان ئەوێ تاکەی پێویستەکە بەڕاستی کە هەستیان کرد هەناسەی تۆم بوو و لە کاتی ئیسراحەتا بەبێ ئەو مناڵەکە ڕاکردن یا شتێ ئەم دەنگەی دروست کرد باشترە بە زووی ببرێتە نەخۆشخانە ئەمانە عادەتەن لە کاتی هەوای وشکیشە ئەگەر یەک تۆز باران ببارێ باران بارێ و جەوەکە تۆزێ فێنکی کە ئەم حاڵەتانە کەمتر ئەبێتەوە چونکە یەکێ لە چارەسەرەکان cold mist ە واتە شێی سارد واتە هەنێک جار تەنانەت ئەگەر تۆزێ هەواکە شێدار بێ هەر مناڵەکە لە کاتی سەیارەیە لە سارەی لێخوڕینە تا ئەیهێنن بۆ نەخۆشخانە جاری وایە گەر سەر پەنجەرەکەی تۆزێ بۆ بکەنەوە جامی سەیارەکە سەیرەکەی باشتر ئەبێ بۆیە شێداری شێی سارد ئەوەیە کە بە زووی چاکی ئەکات و باشتری ئەکا بۆیە گرنگە تا ئەو کاتەی باران و شت دەست پێکا بە وریایەوە مامەڵەی لەگەڵا کەین حاڵەتەکان ئەگەر قورس بوو یا توند بوو و تایبەتی لە کاتی پشوودا و حاڵەتی stridor ەی هەبوو ئەو دەنگە گڕە بە زووی بگەێرێتە نەخۆشخانە لەگەڵ بارانبارینە لە کوردەواری شتێک هەیە ئەڵێ کەی بارانێ ببارێ ئەم دەرد و بەڵا و پەتایە بشواتەوە لە کوردەواری شتێکی وا هەیە تەبعەن ئەمە ڕێک ڕاستە لەگەڵ بارانبارینە بەشی زۆری ئەو نەخۆشیە ڤایرۆسیانە ئارام دەبن و سووک دەبن، نیشانەکانیان سووکتر ئەبێ، کەمتر بە خەڵکەوە دیار ئەبێت. باشە دکتۆر ئەگەر منداڵێک ئەم حاڵەتەی هەبوو هەروەها لە ماڵەوە چارەسەری بۆ وەربگیرێت چارەسەرەکان چی دەبن ئەگەر لە ماڵەوە بکرێت لە هەمان کاتدا چەندێکی شێوێت تا چاک بێتەوە؟ خۆی چەند چەند چاکە بێتەوە کاریگەری لە سەر خودی یعنی بە پێی مناڵ بۆ مناڵە گۆڕێ ئێستا مناڵمان داخل کردووە یەک دوو جار چارەسەر یەکسەر نێردراوەتەوە ماڵەوە مناڵمان هەبوو زۆر توند بووە بە هەفتەی ویستوە جاریوە چوار ڕۆژی ویستوە تا لێرە ماوە تا بەتەواتی چاک بووە بەڵام گرنگە لە ماڵەوە ئەکرێ کترێک ئاو بکوڵێنن هەڵمەکەی دروست کەن بەڵام هەڵمەکە بە گەرمی نا تا ڕادەیە بە گەرمیش ئیسفادەی لێکا بەڵام هەڵمەکە سارد بێ باشتر ئەکرێ هەر لە ماڵەوە تۆزێ شێداری کەن ئەو هەوای دەرەوەش بکەنەوە هەوای سارد بێ لەوانەیە ئێستا خەڵک تۆزێ ئەڵێ چۆن مناڵەکەم بە سەرما توش بووە چۆن بە هەوای ساردی شێدار باشە بێ هەوا شێدارە ساردەکە باشێکە ماڵەکە تۆزێ ئەم هەڵمەی بۆ دروست کەن و هەوای دەرەوەش بێت بە ئاسایی بۆی ئەو هەڵمە فێنک کاتەوە بۆی مناڵەکەی ئیسفادەی لێکا یانی بەکارهێنانی split تەبان split هەواکەی وشکە حاڵەتەکە توندترەکە ئەکرێ لە ماڵەوە ئەم جیهازی ئەوەی کە خەڵک بۆن بۆنی پێ بڵاوەکەنەوە ئەکرێ هەر لە ماڵەوە ئەو جیازە دانێن یەک دوو کاتژمێرێ ئیش کات تەنها ئاوی تێکەن بۆی ماڵەکە شێدارکە و split یش هەڵکەن بۆی ماڵەکە شێدارە بی ئیسفادەی لێکە ئەکرێ گەر موبەڕیدە هەیە موبەڕیدە خۆتان ئەزان هەوایەکی شێداری ساردی هەیە ئەتوانی ئیسفادەی لێکە لەوانەیە ئێستا خەڵکێک بڵێت چۆن دکتۆر وا ئەڵێ خۆی ئەم مناڵە بە سەرما وابووە کەچی بە هەوای بە هەوای شێداری سارد یەکێکە لە چارەسەرەکان بۆ چارەسەرکردنی ئەو croup ە کە پێی وترن کۆکەی کەڵەشێری حتا ئێمەش کە یەکێک لە چارەسان لێرە بۆ یەکەین تەنها هەڵمی normal saline ئەو ئاوەی کە normal saline ی پێ وترێ بۆ یەکەین کە قوڕگی شێدارەکاتەوە و باشی ئەکات. باشە هەر لەسەر حاڵەت. گرنگیشە بەڕاستی بەردەوام شلەمەنی و ئاو بخواتەوە لەو کاتەیا. باشە ئەی شیر و ئەمانە دروستە دکتۆر؟ بۆ منە شیر جۆرە شەربەتەکان بەڵام بە fresh ی. بە دڵنیایەوە. باشە. شەربەتەکان ئەو شەربەتانەی کە هەندێک جار قۆخ و ئەوانە تۆزێ خورانی تیابێ باشترە پێی نەدرێ وە تایبەتی مناڵ هەوڵ بدرێ نەگریێنرێ لەو کاتەیە کە گریا یا شت بوو حاڵەتەکەی توندترەکە بەڵام هەر خواردنەوەی هەر شلەمەنیەک. بە دڵنیایەوە کاریگەری باشی هەیە چونکە ناو دەم و ئەوانەی شێدارەکات باشترە بێ ئەو شێدارەی بەرەو قوڕگیشی ئەڕوات. لەسەر حاڵەتی سکچوون و ڕشانەوەکە یانی زۆرمان بینیوە کە منداڵێک دووچاری سکچوون و ڕشانەوە دەبێت بەڵام تووشی لەرز و تا دەبێت لەگەڵی ئینجا ئەی پێچنەوە یاخود پەڕۆکێک تەڕەکەن دەست و پێکانی پێ تەڕ دەکرێن و چاوانی پێ تەڕ دەکرێت ئەمانە دروستن بکرێت ئەگەر حاڵەتی لەرز و تای دووچار بۆوە؟ خۆی کە لەرز و تای دروست بوو باشترە فێنە بکرێتەوە. فێنەکردنەوە ئەکرێ پەڕۆیەکی تەر بەسەر دەستی و دەموچاوی و قاچیا بێنرێ سک و پشتی ناتەوان بەسەر ئەوانەیا دابێنرێ نابێت جێ بهێڵرێ یانی هەندێک جار بەداخەوە سەیرێکی دایکە بۆ ماوەیەکی زۆر بەجێهێشتووە نابێت جێ بێڵرێ تەنها ئەبێ پێی فێنک بکرێتەوە ئەکرێ پانکەش هەڵبکرێت تۆزێ هەوایەکی فێنکی لێبا یاخود بۆ نمونە لە ئێستایا شەوانە کە فێنکە تۆزێ هەوای فێنک لێبا بۆی تاکەی دابەزێ بەداخەوە زۆر جار خەڵکی ئێمە لەگەڵ سکچوون ڕشانەوە نا بەڵام بەتایبەتی کە پەتایەکی هەڵامەتی گرتووە سەیرەکەی مناڵەکە تایشی زۆر بەرزە کەچی زۆر گەرم دایەپۆشن ئەڵێ ئەمە سەرمای بۆ ئەبێت جوان داپۆشرێ کاکە ئەبێ خەڵک لەمە تێبگات ڤایرۆس و بەکتریا تا نەبێت تا نەبێت تووشی پەتای هەڵامەت و شت نابی بۆیە لە زستان و لە پاییزا ئەم پەتایانە زۆرە، مەسەلەکە ئەوە نیە کە هەواکە خودی هەواکە بێ ساردێکە، بەشی هەرە زۆری پەیوەستە بەوەی کە ئێمە لە زستانا و لە کاتی کردنەوەی دەرگای خوێندنگاکانا ژینگەیەکی داخراو دروستەکەین، بۆیە گەر مناڵێ توش بێ تەواوی مناڵەکانی تر توشەکات تەواوی ئەندامانی خێزانەکەی توشەکات لەبەرئەوەی ژینگەیەکی داخراوە بە ئاسانی ئەگوازرێتەوە. خۆ ئەم پەتا و هەڵامەت و شتانە لە زستانیشا زۆرە لە هاوینیشا زۆرە بەڵام کە یەکێ توشە بێ لەبەرئەوەی ژینگەکە کراوەیە دەرگا کراوەیە لە دەرەوە کەمتر خەڵک توشەکا لەبەرئەوەی گواستنەوە ئاسا یانی بە هەوایە ئەڕوات و کەمتر بۆ یەکێکی تر ئەگوازرێتەوە بۆیە زۆربەی ئەو نەخۆشیانەی کە بە بە دروستە بن ئەمانە گواستراوەن ئەبێ خودی ڤایرۆسەکە یا بەکتریاکە بوونی هەبێ ئینجا ئەگوازرێتەوە یانی عەلاقەی بە خودی سەرماکەوە نیە بۆیە زۆر لە وڵاتاکانی ئەو وڵاتانەی کە زۆر ساردن سەیرەکەی لە زستانیشا لە کاتی سەوڵبەندانیشا ئەچنە ناو ئاو و مەلەش ئەکەن و بێ ئەوەی نەخۆشیش کەون بۆیە ئێمە لەوانەیە تۆشێ تەشەنوجات بمانگرێ بۆیە ئەمە بیرکردنەوەی هەڵەیە کە پەتاشی بوو هەڵامەتیشی بوو سەر بەسەر ئەوەی کە خۆت ئەڵێی بە سەرماکەش وای لێ هاتبوو ئەگەر تای لێ بوو ئەبێ فێنکی کەیتەوە نابێ زیاتر دایپۆشی وە ئەگەر سکچوون ڕوشانەوەشی هەبوو بەهەمان شێوەی فێنکی کەیتەوە چونکە تۆ خۆی سکچوون ڕوشانەوەی هەیە تای هەیە مەترسی وشک بوونەوەی هەیە کە تۆ زۆر دایەپۆشی گەرماکەی زۆرتر ئەبێ وشک بوونەوەکەی زیاتر ئەبێ لێ لەوانەیە بەتایبەتی ئەو مناڵانەشی کە خۆیان لە خێزانیان گەشکەی بەتاویان لەگەڵا سەیرەکەی زیاتر نەوبەی گەشکەی بەتاویان لێت. باشە دکتۆر ئەگەر منداڵێک لە خێزانێکدا توش بوو پێویستە ئەندامانی ئەو خێزانە چی بکەن تاکو ئەوانیش توش نەبن و بەرکەوتیان نەبێت لەگەڵی؟ گرنگترین شت هۆکارەکان دەستەکانە بێ دەست زۆر زۆر زوو بشۆرێت و بەکارهێنانی کەلوپەلەکان یەکترە دەست لەو شتانە نێنرێ مەغسەل زۆر گرنگە پاک و خاوێن ڕابگیرێت و لە هەمان کاتدا تەوالێت ئەمانە بەڕاستی گرنگن بەکارنەهێنانەکانی کە کەلوپەل یەکترە بۆیە ڕێگە لە گواستنەوەی چونکە سکچوون ڕشانەوە ئەگەر باسی سکچوون ڕشانەوە بکەین بە هۆکاری بە زۆری بە دەست و دەم ئەگوازرێتەوە واتە ئەبێ دەست و دەم یعنی ئەگەر ئەوە نەبێت تاوان ناگوازرێتەوە بۆیە تۆ دەست کە لە شتێک ی بەکتریاکە یاخو parasite ەکە یاخو ڤایرۆسەکە گوازیتەوە بۆ یەکێکی تر و ئەگەر ئاو بکوڵێنرێت تاوان بۆیە نەوەک تۆ لە سەرچاوی ئاوە توش بێ بۆی ئەندامەکانی تریان توش نەبێ خواردنەکان جوان بکوڵێنرێ بۆی کە نەوەک سەرچاوەکە خواردنەکە بووبێ سەوزە و میوە جوان بشۆرێتەوە نەوەک سەرچاوەکە ئەو بێ بۆیە گرنگە بەڕاستی ئەم ئەم ڕێکارانە بگیرێتە بەر بۆیە ڕێگە لە گواستنەوەی ئەم حاڵەتانە بگرین لە یەکێکەوە بۆ یەکێکی تر لەناو خێزانە. باش دکتۆر پرسیارێکم هەیە هەرچەنە لەوانەیە لە تەوەرەکەش دەربچین بەڵام ڤیتامینەکان multivitamin ت دروستە بدرێ بە منداڵ ڕۆژانە منداڵ ڤیتامین و multivitamin ەکان بخوات؟ ئەگەر مناڵەکە خۆی لە ڕێگەی میوە و خواردنەوە وەری بگرێ نەخێر دروست نییە چونکە load ێکی زۆر لەسەر جگەر دروستەکات و لەسەر گورچیلە دروستەکات پێویست ناکات بەڵام ئەگەر مناڵێک خۆی خواردنی باش نەبێ و میوە و سەوزە و بۆ نمونە خواردنەکان باش نەخوات بەڵێ باشترە پێی بدرێت بۆی تووشی نەقس نەبێت و بە تایبەتی بەداخەوەڵم ئێستا مناڵان بەشێکی زۆریان زۆر بە دیار موبایل و ئایپادەوە دانیشن ئەوەنە کەمتر خواردن ئەخۆن زۆرتر مەسەلەی جپس و بسکیت و شەربەت و کۆلا و ئەم شتانە ئەخۆن کە ئەمانە کۆمەڵە خواردنی زۆر زیان بەخشن بە تەندروستی ئەو مناڵە بۆیە ئەگەر مناڵەکە هەستی کرد بڕی پێویست ڤیتامینات و شت وەرناگرێت ئەکرێ پێ بدرێت بەس بە بەپێی پێویست و بە ڕێنمایی پزیشک تەبان نەک لە خۆیانەوە چونکە زیادەڕەوی کردن لە بەکارهێنانی. ئەم دەرمانانە کاریگەری زۆر زۆر خراپی لەسەر تەندروستی ئەو مناڵە بەکارێت چون دروستەکات چونکە تۆ سەیرکە load ێکی زۆر زۆر لەسەر گورچیلە و جگەر و کۆئەندامی هەرس و جگەر و یعنی ئەمانە دروستەکەی بەبێ ئەوەی ئەسڵا مناڵەکە پێویستی پێ بێ لەوانەیە هەندێک جار تەنانەت ئەو ڤیتامیناتە ئەبێ بە ژەهراوی بوون واتە بۆ نمونە تۆ ئێمە ڤیتامین دی پێویستە پێی بدەین بەڵام لە بڕێکی زۆر پێمادا سەیرەکەی ڤیتامین دی intoxication دروستە بێ ژەهراوی بوون کاریگەری زۆر زۆر نەرێنی لەسەر دروستە بێ بۆیە هەموو ئەم دەرمانانە ئەگەر پێویست بێ زۆر زەرورە پێ بدرێ ئەگەر پێویست نەبێ کاریگەری زۆر زۆر خراپ و نەرێنی لەسەر مناڵەکە دروست دەکات. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆر پشدەر عەبدوڵا بەڕێوبەری نەخۆشخانەی دکتۆر جەمال ئەحمەدی فێرکاری مناڵان سپاس بۆ تۆ دکتۆر. سپاس بۆ ئێوە.